بۆی کە سبەینێ کە خەڵکێکی باش کە لە پەڕلەمان نەبێتن یاسایەک دەردەچێتن فەڕز دەکرێ بەسەر من و تۆ بەسەر خانەوادەی من و تۆشدا یعنی من دوو نمونە بۆ برای خۆم دێنمەوە ئێمە لە پەرلەمانی کوردستان کە ویستیان یاسای باری کەسیەتی هەموار کەنەوە بەڵام بەچ ئاقارێکدا بە ئاقارێکە ئەوەندەی کە ڕەبت و عیلاقەی ماوە لەگەڵ شەریعەت ئەوەشی تێدا نێڵن ئێمە بەرگریمان کردووە لەگەڵ یاسای لەگەڵ لژنەی یاسایی و لەگەڵ سەرۆکی پەرلەمان لە خەت بووین نەمانهێشت ئەو کارە بکرێتن و ئێمە لەو چەند مەسەلەن مانگەی ڕابردوو لە بەغدا تەماشەی مەسەلەی ڕەگەزبازی کاتێک کە لە پەڕلەمان قسەی لەسەر دەکرێتن و قەدەغە دەکرێتن، ئەوانەی کە خەڵکێک بە دەنگی خەڵکی هەرێمی کوردستان، بە دەنگی موسڵمانان، بە دەنگی نوێژکەرەکان، بە دەنگی قورئانخوێنەکان دەنگیان پێدابوون بە ئەوەی کە گۆڕانکاری دەکەن و ئەوەی کە خەڵکێکی نزانم چۆن چۆنینە، ئەوانە هاتنە دەرەوە دژی ئەو یاسایە لەگەڵ یاسایەکەدا بوون یاسا دەربکرێتن. ئەوە موسیبەتێکە کاکەی موسڵمان بێنە بەر چاوی خۆت کە دەنگ بە پەڕلەمانتارێک دەدەی دەنگ بە حیزبێک دەدەی بەیانی ئەو حیزبە ئەو پەڕلەمانتارە هەر یاسایەک دەردەکاتن پشتگیری هەر یاسایەک دەکات و لێی بەرپرسیاری ئەمام اللە و خوای پەروەردگار محاسبەت دەکاتن لەبەرە زۆر زەرورە بزانین کە کێ دەنێرین بۆ پەڕلەمان و ئەو خەڵکە بۆ دەنێرین ئەو خەڵکە بۆی نانێرین وەڵا کاکە ئەوە دەوڵەمەند بێتن یان پارێکی چاک وەربگرێتن دەبێ بەو نیەتە بینێری کە دیفاع لە دینەکەت بکا دیفاع لە ئەخلاقەکەت بکا دیفاع لە نەتەوەکەت بکاتن ئەگەر بەو نیەتە نەینێرین بەڕاستی لەسەری قەرزدار دەبینەوە.